ئێمە ئیمساڵ هەستاین بە سێ پرۆژە پرۆژەی بڵێن دابشکردنی نایلۆن بەسەر جووتیارانی خاوەن پرۆژەی خانوو پلاستیکی هەروەها پرۆژەی سیستەمی پرژاندن بۆ پەداتە بە ڕووبەری دەدوەنم پازە ستەم و ئیمڕۆیش دەستمان کرد بە دابشکردنی سیوسێ تەنی کودی کیمیاوی کە هەر یانزە تەنی عالی فسفۆرە یانزە تەنیشی متەوازنە و یانزە تەنیشی بڵێن عالی پۆتاسە ئێمە بەسەر 1960 جووتیاری خاوەن پرۆژە شانزەی بۆ سیستەمی ئەوانەی ئەنفاقیان وەرگردەهین تەماتە و 51 ئەوانەی وها خاوەن خانوو پلاستیکین کە ڕێژەی خانووەکانیان لە سێ بەسەرەوە بێ تەبان لە سێ قەزای یعنی لە سنووری سێ بەرەبەرایەتی کوشتوکاڵی خانەقین کەلار کفری ئەتوانین بڵێن ئەمە هەرێکی هەرکی سێکی 25 هینە 25 کیلۆگرامە کاکە کۆی گشتی ئەکا 1320 کیسە ئیمڕۆ دابەشەکرێ بەسەر جووتیاران.